بەێوەی ئازیز و خۆشەویست بەخشین. تەواوی ئەمڕۆی پڕۆگرامەکەشمان لەگەڵ تەواوی هاوکاران و هاوکاری سەرەکیم سەحەر پێشکەشتان ئەکەین. بەیانی باش سەحەر. بەیانی تۆ باش. سپاس. کە بەرنامەمان دەست پێکرد خۆشە شوێنیش بگۆڕی. وانیە؟ وایە ئەمڕۆ گۆڕانکاری لە ژیان شوێنەکەمان ناخۆشە. گۆڕیوە. چەند ڕۆژێک شوێنی با بڵێین پێشکەشکردنی بەرنامەکەمان ئەگۆڕێت. بەڵێ. جا لەگەڵی کە منیش بەیانی باش ئەڵێم بە بینەرانمان هیوای ڕۆژێکی ئاسوودەیان بۆ ئەخوازم بە قسەکەی تۆ گۆڕانکاری لە ژیانە هەم خۆشە هەم گرینگە بەو مەرجەی گۆڕانکاریەکان باش بێت ئێستا بۆ نمونە ها کەسی وایە ئەڵێ جێگەکەم لێ گۆڕاوە شەوان خەوم لێ ناکەوێ ئەوەش هەیە وا نەبێ کە ڕابین لەگەڵ دۆخێکی تایبەتەوە ئیتر ژیانمان لێ تێک بچێت یان هەندێک کەسێ ئەگەر بۆ نمونە شتێک لە ژیانیا بگۆڕێ ئیتر ئەڵێ ئەڵێ سەرم لێشە ناتوانم دەستم دێ بە یەکا جا سەرکۆ پێشەوەی کە بینە ستدیۆ خەریکی ئامادەکاریەکان بووین لەسەر ئەمە لەگەڵ تۆ قسەمان کرد وتمان هەندێک جار هەر شتێک نەبێت ڕڵن شانسی خۆت بەخوا شانسی تۆ ئەمڕۆ وات بۆ نمونە کارەبا نەبوو لای خۆمان ئێمە کێشەی کارەبامان هەیە بە بەردەوامی تۆ ئەچیتە شوێنێک بۆ نمونە فەرمانگەیەک شانسی تۆ لەو وەختەیە کارەبا نییە ڕاوەکە شانسی تۆ هەر کێشێکی بەردەوامە یاخود بۆ نمونە هەندێک جار تۆ ئەبینیت شتێک لەو کاتە نایا بەدەستەوە ڕێک ئەڵێن شانسی تۆ ئا ئەم وشەی شانسی تۆی خۆزگا ئەمان گۆڕی ئەوەنە وشەی نەرێنیمان یان قسەی نەرێنیمان بۆ یەکتر ناوت جا ئەگەر شتێک بە تەبیعیە شێوەزارەکەی و لەوانەیە دەستەواژەکەی کەی کاڵێی بەخوا بەختم نییە لەوەی کە ئەوەش چی هەیە. ئەڵێ ئەچمە شوێنێ خۆمەکەم بە ژورا کارەبا بڕا ئەوە بەختی خۆمە بیلاغەی بە کەسەوە ئەوە هەر نییە. لە لای خۆمان ئێمە کێشەی دایمی ئەوەمان هەیە گلەییمان هەیە زۆر ئیتر بۆ زۆر بەختی ئەو ڕاستە کەسە یانی یان زۆر شانسی کات ئەو ئەمەش کەسە. بۆتە خوویەک کە بەردەوام دووبارەیەکەینەوە هەر بەڵام ئەخەینە سەر شانس و ئا بەختی داماو. شانس و بەختی خۆمان بەڵام ئەمە ناکەیاتەوەی کە تۆ ئیتر هەر شتێک چەند جارێک دووبارە بۆتەوە کە تۆ ئیتر خۆت نەیداوی بەریکەیت و بە دەستەوە. نەرێنیانە بیرکەیتەوە نەخێر بەڵام ئەوەی کە گرنگە زۆر جار با من لەوەیانەوە دەست پێ بکەم هەموو گۆڕانکاریەک دوو جۆری هەیە خۆ ئامادەکردنی هەیە و بەرکەوتنی ڕاستەوخۆشی هەیە یعنی خۆ ئامادەکردنەکەەوەی تۆڵی گۆڕانکاریەکەم خۆم ئامادەکەم لە ئەم مانگای سەفەرێ بکەم سەرەکی شتێکە کۆڕێ لە ژیاندا بەڵام گۆڕانکاری هەیە ڕاستەوخۆیە ینی بەریەکەوی شتەکان ڕاستەوخۆ بەردەکەوێت لەوانەیە ئەمەش هەردووکی چێژی تایبەتی خۆی هەبێ و لایەنی ئەرێنی و نەرێنی خۆشی هەبێ بۆ مەبەستی ئەوەی کە من بەختم هەیە یاخود بەختم نییە ئەمە شتێکە کردومانە بە خوی ڕۆژانەی خۆمان بۆچی بەختم نییە من نەچم بۆ هەر شوێنێک باران دەست پێکات یان سیارەکەم پاک شۆردووە ئەو ئەمڕۆ باران باران ینی ئەم وشەیە زۆر زۆر دووبارە ئەەکەینەوە بەڵام ئەمە وای لێ هاتووە کردووە بانە بە خوی ڕۆژانەی خۆمان جا زۆر کەس بە تایبەتی لە بەیانیانە ئەگەر ئەم شتە لەگەڵ خۆیان دووبارە بکاتەوە ڕۆژەکەی تێکەچێت بۆیە زۆر گرنگە تۆ لایەنی دەرونیش ئاگات لە خۆت بێت کە بتانی لەگەڵ خۆتا نەرێنی نەبیت لەگەڵ خۆتا ئەرێنی بیت هەمیشە پلانی وات هەبێت کە بە باشی ئەڕۆم بۆ کارەکەم لەگەڵ ئەمە ئەچم بۆ ناخواردن شتێکی وە پلانێک دانی ڕۆژەکە بۆ خۆت خۆشکەی بەڵام ئێمە زۆر جار زۆر کەسمان هەیە ترکە هەڵەسێ لە خەو یەتە دەرەوە بەخوا مناڵەکەم نەخۆش بووی تر خۆشم ڕۆژەکەم لێ تێکەچێت نا لەبەرەوەی تۆ بە کۆمەڵێک کەسی کە ئەکەویت ڕاستە مناڵەکە و خۆشەویستە بەڵام پێویست ناکات من لایەنە نەرێنێکەم وەکو زەیەکی نەرێنی بە تۆی بەخشم گرنگەوەیە کە بتوانین ئێمە بە خۆشحاڵیەوە پێشوازی لە یەکتر کەین بۆی کە دەردی سەحەر ئەڵێ بە قەولی خۆتان نەڵێن بەختمان نییە. بەڕاستی ئەنرژی نەرێنی نەین بە یەکتر و هەروەها جا ئەمە بن زۆر ڕووبەڕووی ئەبمەوە سەرکە ها هەرێک هەنێک جار ئەچیت بۆ شوێنێک چاو پێکەوتنێک تێ بۆ نمونە لە شوێنێکە ئەڵێن بەخوا شانسی تۆم ڕە شتێکی بۆ دروست بوو نا لەو کاتەیا ئەگەر هەر کە بینیشتان شتێکی وابوو بڵێ ڕەبتی بە شانسی منەوە نیە کەسەکە کێشەی خۆی بووە فەقیر بۆی ڕێ نەکەوتووە بێتە ئێرە پەیوەندی بە شانس و بەختی منەوە نیە جا بەختێکی باش یاوەرتان بێت بەڵام خۆشمان تێڕوانینمان بۆ ژیان زۆر جار ئەو بابەتی بەختە هەر ئەگۆڕێ بە یەکسەری لەگەڵتان بەردەوام بین با بچینە لای یەکەم تەوەری بەرنامەکەی ئەمڕۆمان. سەرکۆ ئێستا وای لێ هاتووە هەر کەسێک ئەبینی یەک تۆز تای بەرزەبێتەوە بە تایبەت لە مناڵە ئەمە هەر زۆر زۆر هەیە یەک تۆز مناڵەکە تای بەرزەبێتەوە یەک تۆز کۆکاکە ئاوی لوتی ئەبێ بەخوا تووشی هەوکردن بۆ با بڵێن دەرمانێکی دژە هەوکردنی بۆ وەربگری ئەمە بەداخەوە لە لای خۆمان زۆر زۆر باو بووە واتە زۆر دەستکراوەین لە بەکارهێنانی ئەم دەرمانە دژە هەوکردنانە و هەر ئەمە وای کردووە نەک لە لای خۆمان ئەم کێشەیە ئەوە سەرهەڵبدات و مرۆڤەکان تووشی کێشە بکات، لە ئاستی جیهانا هەروا دیارە کێشەکە بەربڵاوە و ئەوەی کە کەسەکان بێ ئەوەی کە ڕاوێژ لەگەڵ پزیشکا وەربگرن دەرمانە دژە هەوکردنەکان، دەرمانە دژە میکرۆبییەکان بەکارئەهێنن. ئەمە هەر بۆیە زۆر جار وای کردووە لە جەستەی ئێمەیە ئەم زیندەوەرانە گۆڕیاون و هەندێک زیندەوەر دروست بووە سەرکۆ هەندێک جار وای کردووە ئێمە تووشی کۆمەڵێک نەخۆشی تر بووین. بۆ نمونە ئەوەی کە تۆ ئاوا لە خۆتەوە تا هەوکردنێک لە تۆ ڕوویەکە ڕێک دەستەوێ بۆ کڕین و بەکارهێنانی ئەنتیبایۆتیکی تر زۆر کات کێشەی زۆر دروست کردەوە. ئێمە وەکو هاوڵاتیان ئەوەی گرنگە بە تایبەتی ئەم هەفتەیە هەفتەیەکی تەندروستی جیهانیە بزانین ئەنتیبایۆتیک چییە و ئێمە وەکو هاوڵاتیان چ هۆشیاریەکمان هەیە لەسەری و ئەم بابەتە تەندروستیە چۆن ڕوونکردنەوەمان هەبێ و ئێمە چۆن بە شێوازێکی زانستی بتوانین تازەترین پێشکەوتنەکان خۆی لە چیا بینێتەوە ئەمە چەندین نمونەش هەیە لەسەری باسی جۆری دەرمان بکەین ئەو دەرمانانەی کە ئێمە ڕۆژانە بەکاری ئەهێنن دژی ئەو نەخۆشیانەی کە ڕوبەڕوومانە بێتەوە ینی زۆر جار یەک نمونەی بەسیت بێنینەوە ئەڵێ کەسێک چوو بۆ چیایەک کۆمەڵی قارچکی کۆکردەوە بەڵام یەکێ لە قارچکەکان ژەهراوی بوو ئەمە بۆ دژە دژێکی بۆ دروست نەبووە کە نەتوانم قارچکە کەسەکە بکوژێ بۆی زانیاریمان هەبێ لەسەر ئەم بابەتە و هاوڵاتیانیش تۆزێ بە ڕوونتر لێمان تێبگەن بۆی زیاتر گفتوگۆکەین لەسەر ئەم بێگومان بابەتە. کەواتە لەسەر ئەوە قسە ئەکەین کە ئەم دەرمانانە چۆن بەکاربهێنن چۆن کار ئەمڕۆ وتمان وتمان کە هەفتەیەکیان بۆ دیاری کردووە بۆ هۆشیاری بەخشین لەسەر ئەوەی کە ئەم ئانتیبایۆتیکانە بە چ شێوەیەک بەکاربهێنرێت و ئەوەنە هەڕەمەکی بەکاری نەهێنین هەر بۆی داواکەین لە میوانی بەڕێزی بەرنامەکەمان دکتۆر ڕەهێڵ فەرهاد کە بەڕێزیان پزیشکی دەرمانسازی کلینیکین لەلامان ئامادە بێت دکتۆر گیان فەرموو. سڵاوتان لێبێ بەیانتان باش ئێوە باشن کەشەکەی هەر زۆر زۆر خۆشە دکتۆر بە دڵی سەرکۆیە چون خۆرەکە نییە هەوا فێنکە ئەی دەم ڕۆ زۆر خۆشە دکتۆر گەرمان خۆشمان حەزی ئەوم هەیە تەواو دەست خۆش دکتۆر هەر سەرەتا جەنابت با لەمەوە پێمان بڵێ کە ئەنتیبایۆتیکەکان بۆ مرۆڤ ئەوانە لە بەکارهێنانیانە دەستکراوەیە و ئەم دەستکراوەیی و هەڕەمەکی بەکارهێنانی چ کێشەیەکی بۆ ئێمەی مرۆڤ دروست کردووە؟ سەرەتا ئەبێ ئەوە بڵێم دژە میکرۆب چییە؟ چونکە هەفتەی هۆشیارەکە تایبەتە بە دژە میکرۆب هەر بە تەنها بەکتریا نییە چونکە ڕوونە ئێمە هەر بە تەنیا بەکتریا تووشی هەوکردن و التهاباتمان ناکا parasite کە پێوترێن مشەخۆر کەڕوو ئەمانە هەر یەکەیان تووش و ڤایرۆس تووشی هەوکردنمان ئەکەن. سەبارەت بە بە قسەکەی جەناب ئێمە بۆ ئەوەنە دەستکراوەین ئەوە ئێمەین کە دەستکراوین ئەگینا لە لە وڵاتان ئەم شتە زۆر ڕێکخراوە و دەستبردن بۆ دژە بەکتریا دەرمانی دژە بەکتریا زۆر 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 بە سەختی سەیرەکرێ و بە قورسی خەڵک دەست ئەتوانێت دەستی ڕابگا بە دەرمانی دژە بەکتریا بەڵام بەداخەوە بێ ڕەچەتەی پزیشکی نایەن بە کەسەکە هەموو جارێک نەک زۆر جار هەموو جارێ بە بێ ڕەچەتەی پزیشکی ئەم دەرمانە ناگاتە دەستی نەخۆش هۆکارەکەی ئەوەیە کە ئەوان زۆر لە مێژە کە لە پلانی چەند وازام سی ساڵەی WHO یا تقریبا ماوەی 20 ساڵێکە بە وردی خۆیان حاضر کردووە بۆ ئەو پێشهاتە مەترسیدارێک کە ئەکرێ لە ساڵی 2030 هەموو مرۆڤایەتی بەخۆیەوە توشکا لە ئێستا هۆکارە سەرەکیەکانی مردن بریتین لە نەخۆشیەکانی دڵ، شێرپەنجە، شەکرە، پێشبینی ئەکرێت لە 2030 ئەمانە بچنە دواوە و چی بێتە پێشەوە ئەو نەخۆشیانەی کە بەرگری بەک بەکتریاکان دژی دژە بەکتریاکان بەرگری پیاکەن یا میکرۆبەکان دژی دەرمانەکان بەرگری پیاکەن ئیتر دەرمانەکان ئیش ئیش ناکەن دواجار کەسەکە سیرەکەی ڕەنگە بە هەڵامەتێکی بەسیت گیانی لەدەست بدا. بەڵام لای خۆمان بەداخەوە ئامارەکان زۆر مەترسیدارن من حەزەکەم دواتر ئاماژە بە ئامۆرە ناوخۆیەکان بکەین کە وڵا ئێستا باسی کە مادام باسی ئامار من بەداخەوە یعنی کە زۆر جار لە هەر شوێنێک باسیێن بابەتەکەم ترسێنەرن زانیاریەکان زۆر مەترسیدارن یەک نمونەی زۆر بەسیت بەپێی راپۆرتێک تەنها لە پارێزگای نەجەف ژمارەی دانیشتوانی پارێزگای نەجەف ناگاتە ملیۆنێک کەس. ساڵانە 21 ملیۆن دەنک حەبی ئەنتیبایۆتیک بەکارهێنرێ. یعنی بۆ هەر کەسێک لە ساڵێکە 24 دەنک حەبی بەرەکەوێ. یعنی هەر هەر تاکێک لەو پارێزگایە لە مناڵەوە لەو کەس لەو مناڵی کە لە یەکەم ڕۆژەوە لە دایکە بێت تا کەسێکە تەمەنی ئەگاتە سەروتر لە ساڵەکە 24 حەب دەنکی بەرەکەوێ جا ئەمە بەراورد کراوە بە ئەو ئامارانی کە لە ئەوروپایە ژمارەی دانیشتوانی هەموو وڵاتە ئەوروپیەکان ئەگاتە بە نزیکەی 750 ملیۆن کەس ئەم ئامارەی پارێزگایەکی بەسیتی عێراق زۆر زۆر زیاترە لە هەموو کیشوەری ئەوروپا. باشە دکتۆر ئەم ئامارەتان لە بەردەمایە هۆکارە سەرەکیەکەی چییە؟ ژینگەیە؟ هۆکارە سەرەکیەکان زۆرن. ناتەندروستە؟ هۆکارەکان زۆرن. یەکەم هۆکارە ژینگەیەکان. هۆکارە ژینگەکان یعنی چی؟ یعنی ئەوەی کە ئێمە لە ڕێی ژینگەوە بەرکەوتنمانە بێ بۆ دەرمانە دژە بەکتریاکان چۆن؟ ئێمە کاتێک ئەو دەرمانە زیادی کە لە ماڵمانایە بە شێوازێکی تەندروست فڕێی نادەین ئەیخەینە ژینگەوە تێکەڵ بە ئاوە بێ تێکەڵ بە پاشەڕۆ ئەبێ و دوایەوە ئەچێتە خاک و ئاوەکە دووبارەیەتەوە ناو ژیانی من و ئاوەکە وەرەگرم ئەمە یەکێکە لە هۆکارەکان باش و هۆکارێکی تر خواردن ئەو خواردنانی کە ئێمە خۆین میوە گۆشت ئەمانە بۆ ئەوەی بە جوانی بمێنەوە بۆی خراپ نەبن جوتیارەکان هەڵەسن بە بەکارهێنانی دەرمانی دژە بەکتریا بۆیان بۆی نەخۆشی لێیان نەیە یا دەرمانی دژە میکرۆب ئەمانەش دووبارە بینراوە کە لە ناو ئەو گۆشتی تەنانەت پرۆسێ کە ئامادە ئەکرێ لە ماڵەوە دەرمانی دژە بەکتریا دۆزراوەتەوە یا دەرمانی دژە میکرۆب دۆزراوەتەوە من وەرم گرتەوە بۆیە بینی بۆ منە هەر مرۆڤ خۆی ڕاستەوخۆ بەکاری ناهێنێ نانا هۆکارەکان زۆر زۆرن ژیانە بۆ منە ڕووەکەکانە یعنی ئەکرێ کەسێک لە هەموو تەمەنیا هەوکردنی بەسیتی توش بووبێ بەڵام ئەوەنە ترسابێ لەم بابەتە دەرمانی دژە میکرۆبی بەکار نێنابێ بەڵام ڕەنگە لە مەتعەمێکا دانیشێت یا بۆ نمونە گۆشتێک ڕێ لە بازار لە ڕێی ئەوە دەرمانەکە وەربگرێ و مشکلی ئەمە چییە؟ ئەگەر ئەم گۆشتە ئەو بەکتریایی تیاابێ کە بەکتریاکە مەناعی پیا کردووە دژی دەرمانەکەی کە بۆی بەکاراتەوەی ئەو بەکتریا بەهێزە ئەو بەکتریا سەرسەختەیەتە ناو جسمیەوە وردە وردە گەر ژینگەی بۆ بڕەخسێ ئەم کەسە تووشی باشە هەوکردن ئەکا. دکتۆر بابەتێکی سەرەکی هەیە کە جا زۆر جار عەفوم کە بەڵێ. حەزم کرد ئاماژە بە ئامارەکانی کوردستانیش بکەم. با بەس بەر لەوەی بچیتە لای بابەتێکی زۆر گرنگ هەیە من حەزم کرد وەڵامی ئەوەشمان بەیتەوە بۆ لای هاوڵاتیان لای ئێمەش ڕوون بێ یانی زۆر کات ئێمە باسی بابەتێکمان کرد ڕەچەتەی پزیشکە یانی لە هەموو وڵاتە ئەوروپیەکانا بڕۆ یەک دەنک حەپ نایەنێ گەر ڕەچەتەیەکی بەڵێ ڕاستە پزیشکی پێ نەبێ بەڵێ ڕاستە. یەک سەیدەلێ نابینی بەڵام بەداخەوە ئێستا ئەمە جادەکانمان و کۆڵانەکانمان هەمووی سەیدەلێ و خەستەخانەیە بەداخەوە بەڵام ئەرچی چ حەبێک تەوێ ئەداتێ یعنی چ شتێک تەوێ ئەداتێ بەبێ ئەوەی هیچ نووسراوێکە پێ بێ ئەمە وای نەکردووە کە لای خۆمان ئامارەکان بەرەو سەرەوە بڕوا ئەمە وای نەکردووە کە بۆ نمونە هیچ شتێکی هیچ شتێک بەکارنێنی سێرەکەی کەسێک لەگەڵیا دانیشی کیسەیەک دەرێنێ و کاتە پەرداخی ئاو نازانێ ئەمە چەند زیان ڕاستە سەرێشەکە و نایەڵێ بەڵام دواتر ئێوەی بەڕێزەزانن کە چی بەجێ ئەهێڵێ ڕاستە ئەمە ئامارەکان کاک سەرکۆ بۆ ئەوەی ئەم شتە ڕوونەیە ئەبێ ئەمە شتێکی ڕۆژانەی کە ئەبێ بەرمان حکومەت ئەم بابەتە بە ئەمنی قەومی بزانێ یعنی چۆن یعنی منێک کە بە شێوازێکی عشوایی یەم دەرمانی دژە بەکتریا بەکارێنم و تووشی ئەم بەکتریا سەرسەختانە ئەبم دێم لە پاڵ تۆیا دانیشم کە تۆ خۆت پاراستوە لەمە بە پژمەیەکی من ئەم بەکتریایە گوازێتەوە بۆ تۆ کە لەوانەیە تۆ بە حیاتی دەرمانی دژە بەکتریات بەکار نێنابێ هەمان تووشی هەمان مزعفاتی منە یعنی گرفتەکەر ئەوە نییە کە من ئامۆژگاری تۆ بکەم بڵێم نەخێر واز لە دەرمانی دژە بەکتریا بێنە لە کاتی پێویستانە بێ با دکتۆریش بۆت بنووسێ گرفتەکە ئەوەی ئەگەر بەس من لە گەڕەکێکا یەکێکی وەکو من پابندی ئەوە نەبم ئەبێ بە مصیبەت بۆ هەموو گەڕەکەکە بۆیە نابێ بە تەنها تەرکیزمان لەسەر تاک بێ نابێ بەس ئیش لەسەرەوە بکەین با تاک ئەوە بێ بەڵێ بەشێکی ڕێنمایەکان بەشێکی تەعلیماتەکانی WHO بۆ تاکە بۆی وشیار بێ لەسەرم دەرمانانە کەم دەرمانانە و نە سەلامەت نین بەڕاستی بابەتی دەستکراوەیی لە ڕەچەتە نووسین یەکێکە لە سەرەکیترین هۆکارەکان بۆم بابەت دکتۆرەکانمان بە بەڕاست و چە بەداخەوە زۆرێکیان بەشێکیان لەسەر لەبەر ئەوەی کە نەخۆشەکان زۆر فشاریان لەکەن دەرمانێکمان بۆ بنووسە دە دەرمانێکمان بۆ بنووسە با چاک بین تامان هەیە چی دەرمانیان بۆ نووسن ناچارە بن بەشێکی تریشان نا هەر نەخۆشەکە پێویستی پێی نییە یان زۆر جار کە تۆ دەسەکەی بە دەرمانێکی دژە نووسینی دەرمانێکی دژە بەکتریا ئەبێ بزانی ئایم دەرمانە ئیشەکەیان نا ئێمە زۆربەی دکتۆرەکانمان لەم لەم وڵاتی ئێمە تفەنگ بە تاریکیەوە ئەنێن چونکە نازانن ئەم دەرمانە ئیشەکا یان نا، مەفروزە کە تۆ دەرمانێک ئەیەی بە تایبەتی بۆ نەخۆشێک کە لە خەستخانەیا داغڵ کراوە مەفروزە بزانی ئەم دەرمانە ئیشەکا یان نا. یانی جا دکتۆر حەزم تەنیا کرد. خەتای بەکارهێنەر و نەخۆشەکە نییە؟ نەخێر نا هۆکارەکان زۆر زۆرن یانی حەزم کرد ئاماژە بۆ بدەم لە لە زاخۆ ئەو نەخۆشانەی کە لە نەخۆشخانەکانی زاخۆ داغڵ بوون کە تووشی هەوکردنی میزەڵان بوون تامان هۆکاری هەوکردنی میزەڵان و ڕێڕەوی میز یەکێک یەکێک لە بەکتریا زۆر باوەکان بریتە لە ئیکۆلای 80% نەخۆشەکان لە 80% نەخۆشەکانە بەکتریاکە بەرگری هەبوو دژی 80% ئەو دەرمانانەی کە لە خەستخانەکە هەبوون یعنی ئەو دەرمانانەی ئەگەر بۆ نە دە دەرمان هەبوو بێ لەو نەخۆشخانەیە بۆ چارەسەری ئەو دەر ئەو ئەو میکرۆبە ئەم بەکتریایە بەرگری دژی هەشتیان هەبووە ئەی پزیشک کامیان بنووسێ ینی لە خۆیەوە عەشوایی شت بنووسێ نابێ ئەبێ ئەبێ ئامارێکی لە بەردەسا بێ بۆ نمونە لە دهۆک ئامارەکە لە سا هەفتایە هەر هەمان بەکتریا بەرگری دژی 70% ئەو دەرمانانە هەیە کە لە خەسخانەکانە هەن لە هەولێر نزیکەی 65 بۆ هەفتایەویش لە سلێمانی لە سلێمانی تەنها لە نەخۆشخانەی هیوا ئەم ئامارەمان هەیە لە نەخۆشخانەی هیوا تۆ ئەبینی نەخۆشێکی شێرپەنجەیە ینی بەداخەوە ینی کە کەسەکە لە حاڵەتی دەرونی باش نیە حاڵەتی جەستەی باش نییە و مەناعیان دابەزیوە تووشی هەوکردنە بن باشە دێنە نەخۆشخانە بۆی چارەسەر وەربگرن بینراوە 70% ئەمانیش بەکتریاکان بەرگریان هەیە دژی دەرمانەکان یانی ئەکرێ نەخۆشەکە بە شێرپەنجەکە نەمرێ بەڵام بەهۆی ئەو حاڵەتەوە کە دەرمانەکانی دژە بەکتریا ئیشی لەسەر ناکا ژیانی ئەکەوێتە مەترسیەوە بۆ ئێمە زۆر مەترسیدارە ئەبێ ئەبێ دەرک بەم مەترسیە بکەین لە عێراق چوارەم هۆکاری مردن ئەم حاڵەتەیە چوارەم هۆکاری مردن بەپی راپۆرتێکی زانکۆی واشنگتۆن بە هەماهەنگی لەگەڵ زانکۆی ئۆکسفۆرد چوارەمین هۆکاری مردن لە عێراقا ئێستا لە پێش ڕووداوی سیارەیەوەیە کە خۆتان زان ڕووداوی هاتوچۆ یەکێکە لە لە ڕووداوە زۆر باوەکان لە کوردستان و لە عێراق لە پێش مردنی پێشوەختەی مناڵەکە حاڵەتێکی باوە لە کاتی لەدایک بوونە لە زۆر لە پێش زۆر هۆکاری ترەوەیە یعنی دوای شێرپەنجە و دوای شەکرە و دوای نەخۆشەکانی دڵ ئەم ئەم حاڵەتەیە کە بەکتریا سەرسەختەکانیان پێڵێن. زۆر باشە دکتۆر کەواتە بەپێی وتەکانی بەڕێزت تا چەند کار لەسەر ئەوە کراوە کە ئەمە بابەتێکی تەندروستیە ئەمە بابەتێکە کە ئەبێت چاودێریەکی باش هەبێت یعنی باسی پزیشکە بەڕێزەکانت کرد ئەوان ڕەچەتە ئەنووسن بۆ ئێمەی هاوڵاتی ئێمە ئەچین بە پێ و ڕەچەتەیە یعنی زۆر جار پرسیارشمان هەیە نازانین چیش نووسراوە یعنی دەستنووسێکی خۆیان هەیە پزیشکەکان ئەم زمانی نووسینە تا چەند چاودێریان بەسەرەوەیە کە ئەم ئامارانە بەرەو سەرەوە هەڵتر نەڕوا چونکە ئەم دەرمانەی کە تۆ ئەڵێی ڕاستە بۆ من تەندروستیم باشەکە بەڵام چەندین لێکەوتەی کەی هەیە ئەم دەرمانانە لە تاقیگەیە چەندین توێژینەوەی لەسەر کراوە تاوەکو بێتە دەرمان و من بەکاری بێنم کارێکی وا کراوە کە چاودێری هەبێ بەسەر نەخۆشخانە و پزیشک و نۆرینگەکان و ئەو شوێنانەی کە ئیتر منی هاوڵاتی لێ چارەسەرەکەن. کاک سەرکۆ نەخێر بەداخەوە ئەبێ ئەو قسەیە بکەم نەخێر حکومەت وەکو وتم ئەم بابەتە بە بابەتێکی ئەمنی قەومی سەیر ناکا. ساڵانە لەوانەیە کۆنفرانس بکرێ لەم لا لەولا لەسەر ئاستی شەخس لەسەر ئاستی بۆ نمونە زانکۆ یا شتێک بەڵام بەرهەمەکەی نەبۆتەوەی کە گۆڕانکاری لە لە ڕۆتین و لە سیستەمی تەندروستی ئێمەیا بکا. بۆیە ئێمە نابێت بە تەنها لۆمەی هۆکارێک بکەین بۆ نمونە لۆمەی پزیشک بکەین یا لۆمەی نەخۆش بکەین ئەم شتە حکومت ئەتوانێ ڕێکی بخا و ساڵانە WHO داوای ڕاپۆرت دەکات لە وەزارەت تەندروستیەکان لە هەموو لە سەرانسەری عالەمە دەرکەوتووە بەپێی ئاخیر راپۆرتیان عێراق زۆر زۆر دواکەوتووە لە جێبەجێکردنی ڕێنمایەکان لە جێبەجێکردنی ڕێکارە تەندروستەکان بۆ ڕێگریکردن لە تەشەنەسەنی ئەم حاڵەت خۆشمان زۆر زۆر هیچ هیچ گۆڕانکاریەک نابینین منێک ئێستا بمەوێ ئەتوانم بچم بایی چەنەها هزار دۆلار دەرمانی ئەنتیبایۆتیک بکڕم لە بازاڕ و بازاڕی عێراق بۆتە بازاڕێکی گەرم بۆ ساغکردنەوەی دەرمانە دژە بەکتریاکان کە لە وێنەی نییە نە لە وڵاتانی دەوروبەرا نە لە وڵاتانی ئەوروپیا نە لە وڵاتە پێشکەوتووەکانا. باشە دکتۆر کاتە لەم نێوەندەیا منی تاک کە لێرە ئەژیم چارم چیە؟ ئەوەی کە هەیە بەس ئەو هۆکارەی کە پەیوەندی بە خۆتەوە هەیە ئەوە جێبەجێ بکەیت. هەرچەنە شتێک هەیە ئەڵێ ئەڵێ بجوڵەی کوژراوی نەجوڵەی هەر کوژراوی ئەم شتە واهیە وا ئەبینم ئەم شتە من وای ئەبینم چونکە وەکو ئاماژەم پێیا تۆ تا ئەگەر بە درێژایی ژیانت خۆت خۆت پاراست بێ لەم شتە ئەگەر بێت و بەس بەرکەوتنت هەبێت چونکە تۆ ڕۆژانە مامەڵە لەگەڵ خەڵکاکەی بەرکەوتن لەگەڵ هاوڕێک تا هەبێت کە هاوڕێکەت دەرمانێکی زۆری بەکارهێنابێ و ئەم بەکتریا سەرسەختانە لە لاشەیە هەبن بگوازرێتەوە بۆ تۆ تۆ با تابیانی خۆت پاراستبێ جا مشکیلەکە لەوەیە نییە مشکیلەکە لەوایە لە ڕێی جیناتیشەوە ئێستا دەرکەوت و ئەگوازرێتەوە بۆ مناڵەکانیش یعنی لە ڕێی جیناتەوە یعنی بۆ منە مناڵ هەیە لە دایکە بێ یەکەم ڕۆژی لە دایک بوونەکەیەتی باشە هیچ بەرکەوتنێکی نییە بۆ دەرمانەکە باشە کە بینیوانە زەرعیان کردووە و کەڵچەر و ئەمەیان بۆ کردووە بۆ زۆربەی دەرمانەکان هینی هەیە بەرگری هەیە دەرمانەکان زۆربیان ئیشی لەسەر باش دکتۆر تاکی ئێستا بەتایبەت لە لای خۆمان بەداخەوە زۆر جار هەر تۆزێک سەرێشێکمان هەیە ڕێک دەرمانێکی کیمیایی بەکارێنێتەوە بگا بەوەی کە تۆ بۆ نمونە تۆزێ قوڕگمان التهابی کردبێت شتێکی وا ڕێک لەگەڵ یا ئەنتیبایۆتیکەکانمان بەکارێنەوە بەتایبەت بۆ مناڵان بەڕاستی تا چەند بەکارهێنانی ڕێگە سروشتیەکان دەرمانە سروشتیەکان هەندێک خۆپارێزی بەسیت وەک بەکارهێنانی هەندێک خواردن و ئەمانە ئا ئەمانە ئەتوانێ یارمەتیدەر بێت بۆ ئەوەی کە ئا ئەم پرۆسەیە ئەوەنە تەشەنەی نەسێنێت. میللەتی ئێمە بەداخەوە هەر بۆ خۆشی لە هەموو لایەنێک شوێنا ئەڵێم میللەتێکی دەرمانخۆرین یعنی بەداخەوە باباپیرانمان وا نەبوون. یعنی زۆر زۆر سوودیان لە سەرچاوە سروشتەکان وەرگتووە بۆ زۆر حاڵەتی زۆر نادر و قرس نەبووی پەنایان بۆ پزیشک نەبوو بڕ بەڵام ئێستا بۆ ئێمە بۆ منە دایک و باوکێک ناتوانن بەرگەی گریانی شەو ڕۆژێکی مناڵەکان بگرن لەبەر تایەک یەکسەر پەنا بەنە بەر خەسخانە. دکتۆر یەکێ لە هاوڕێیانی ئێمە باسی ئەکرێ و لە وڵاتی ئەڵمانیا چەند ڕۆژ مناڵەکەی تای بەرز بوو کۆڵە داوای کرد تەبعەن لای خۆمان ڕاهاتبووین کۆڵە داوای کردو دەرمانی دژە هەوکردنی بەنێ هەرچێکی کردو ئەڵێ دەرمانیان پێ نەیاوە. ئەوان زۆر زۆر گرنگ لە دەرمان تێگەشتون زۆر بە وردی لە دەرمان تێگەشتون ئەزان دەرمان چییە یعنی کە تۆ ئێمە دین لە ڕووی کیمیاییەوە شیتەڵ بۆ پێکاتی دەرمانەکەین زۆرێک لە دەرمانەکان لە structure ەکانیانە لە پێکاتەکانیانە ژەهر ئەبینین ئەمە ئەمە وتەی پزیشکێکی هاوڕێمە کە پسپۆری وردی هەیە لە کیمیای دەرمانسازیە ئەڵێ زۆرێک لە دەرمانەکان ئەوەی کە خەڵک ئاوا بە ئاسایی بەکارێن کە سەیرەکەی ژەهری تیایانی بۆیە ئەمە لێکەوتەی خراپ لەسەر جەستەی ئێمە دایانێ بەڵام خەڵکی ئێمەوانە وا سەیری دەرمان ناکەن خەڵکی ئێمە وەکو ئاو خواردنەوە سەیری دەرمانەکەن بەداخەوە لە مەترسیەکانی دەرمان تێنەگەشتون و واشی لێ هاتووە ئەگەر بۆ نمونە بێتە سەیدەلەکەی منەوە بێتە لای نۆرینگەیەکی لای دکتۆرێک دەرمانێکی بۆ نەنووسێ ئەو دکتۆرە بە خراپ سەیرەکە یا ئەو دەرمانخانە بە خراپ سەیرەکە ئەمە پەیوەندی بە سەقافەتی بەداخەوە سەقافەتی تەندروستی ئێمەوە هەیە کە ئەبێ ئەوە ڕاستکەینەوە کە دەرمان ئەبێ بۆ کەسی خۆی و بۆ کاتی خۆی و بە بڕی پێویست زۆر باش بەکاربێنرێ. دکتۆر ئێمە با هەر تۆزێکیش بە نەرێنی نەچینە بۆ شتەکان ڕاستە ئەمانەوێت لە ڕێگەی ئەم گفتوگۆیانەوە چارەسەر بۆ بابەتەکان بدۆزینەوە لایەنە ئەرێنیەکەشی ئەوەیە کە دڵخۆشین ساڵ بە ساڵ لە بواری تەندروستی و لە بواری دەرمانسازیە پێشکەوتنێکی باش بە خۆیەوە بینی یانی زۆر جار ئێمە لە ڕابردووە بۆ دەرمانێک لەوانەیە لێرە نەبوایە داوامان بکرا لە دەرەوەی وڵات بەت بەڵام ئێستا گەیشتووەتە لای خۆمان ئەمەش بۆیە کە بتوانێت زووتر چارەسەرکە بەڵام هەندێک گرفتی کەمان هەیە هەتا ئێستەش دژەکەی نەدۆزراوەتەوە یانی بۆ نمونە ئێمە ماوەی ڕابردوو هەر بە نمونە بینی بێنینەوە تووشی کۆرۆنا بووین هەمومان گرفتمان بوو هەتاوەکو شتێکیان دۆزیەوە وەکو بۆ نمونە توانی ڤاکسینێک بێ کە ئێمە بەکاری بێنین هەندێک شتی سەتایی هەیە ڕۆژانە ئێمە بەریەکەین نمونەیەکم هەیە ناوی قارچکەکە هەندێک کەس هەیە لەوانە لە گژوگیایەکەوە تووشی حاڵەتی بەداخەوە گیان لەدەستدانیش بێت ئەمانە تا چەند کاری لەسەر کراوە لای خۆمان لە ڕووی زانستی تەندروستیەوە کە بتوانن دەرمانی بۆ بدۆزنەوە؟ نمونەیەکی زۆر زۆر سادە و ساکار ئێمە بۆ زۆرێک لەو نەخۆشانەی کە لە نەخۆشخانەی هیوا داغڵە بن بەشێکی زۆریان ئەو دەرمانە پێویستانەی کە هەیە کە پێویستیانە ئەبێ داوا بکەن لە یەکێک لە دەرەوە بۆیان بنێرێ یان بە ڕێگەی ئەو ڕێگەی کە خەڵک پێڵێ قاچاغ یان نایاسایی بێتە ناو هەرێمی کوردستانەوە بەداخەوە ئێمە سیستەمێکمان نییە کە پێمان بڵێ پێداویستی تاکی کورد بۆ دەرمان چییە ساڵانە ئێمە چەندێکمان پێویستە لەم دەرمانە چ شتێک لە ڕێگایە کە تووشی ببین و بۆی ئێمە لە ئێستەوە ئامادەکاری بۆ بکەین ئەمەمان نییە ئەوەی کە ئێمە ئەوەی کە لە ئێمە ئەیکەین مامەڵەکردنە لەگەڵ ڕووداوی کتوپڕا یعنی بەڕاستی ئامادەکاریمان نییە پلانمان نییە ینی بۆ نمونە لە حاڵەتێکی وەکو ئەم ئەم بە ئەم بابەتێک کە ئێمە ئەمڕۆ باسی ئەەکەین ئەم بابەتە بابەتێکی زۆر زۆر هەستیارە ینی کارەساتەکە لەوەیە کە بۆ نمونە ئیتر شەریکاتی دەرمان بیر لەوە ناکەنەوە دەرمانی دژە بەکتریای تازە بدۆزنەوە ئەزانی بۆچی بۆ نمونە من شەریکێکی دەرمانم ئەمڕۆ بڕیارە دەم کە دەرمانێک بدۆزمەوە تا دە ساڵم پێویستە هەتا ئەتوانم ئەم دەرمانە بیگەێنمە دەست یەکێک کە وەکو چارەسەر بەکاری بێنێ بەڵام یەک ساڵی پێویستە بۆ ئەم دەرمانە لە ئیش بکەوێ لە دوای یەک ساڵی ترم دەرمانە لە ئیشەکەوێ ئێ بۆیە ئەوانیش سرمایهدارن سرمایهگوزاریەکەن لە کارگەکانیانە سرمایهگوزاری ناکەن لە شتێکە پ ساڵ مصرفی تیا بکەن بەڵام لە دوای یەک ساڵ لە ئیش بکەوێ بۆیە ئەمە بابەتێکی زۆر زۆر هەستیارە یعنی زۆر زۆر کارەساتێکی گەورەیە کە ڕوبەڕوومانە بێتەوە ئامارە سەرەتایەکان ئەومان پێ ئەڵێن ڕێژەی 80% بەرگری دژی بەکتریایەکی وەکو ئیکۆلای لەناو زاخۆ لە دهۆک یا لە هەولێر کارەساتێکی زۆر زۆر گەورەیە. دکتۆر ئەم بەکتریای ئیکۆلایە چی دروستەکات لە کەسەکانە؟ هەوکردنی ڕێڕەوی میزەڵانمان بۆ دروستەکات. بەڵێ یەکێکە لە سەرەکی ترین هۆکارەکان بۆ هەوکردنی ڕێڕەوی میزەڵدان زۆر باویشە زۆر زۆر باوە بەڵام یعنی نازانم حکومە دەبێت کەی ئەم شتە ببێ بە بەشێک لە پلانی وەزارەت بەرنامانە وا بکات کە کەسانی کە لایەنی پەیوەندیدارن زیاتر خەم لەم بابەتە بخۆن و بە جددی وەری بگرن دکتۆر ئێستا زۆر جار تاکی ئێمە ئەمەنەی دەرمان بەکار هێناوە بۆ نمونە ئەگەر ڕێگەیەکی. بێ دەرمان بەکارەهێنێ وەڵا بەخوا تازە جەستەم ڕاهاتوو زۆر جواب وەرناگرم بۆیە ڕێک ئەچێت ڕێگە خێراکە ئەگرێتە بەر جەنابت وەکو کەسێک کە خۆت لە بوارەکە لە ڕووی زانستیەوە خۆت ئەگەر ڕووبەڕووی دۆخێک بیتەوە ئیشەڵڵا هەر تەندروست بی بەڵام ئیتر مرۆڤە نەخۆشیش ئەکەوێ چ ڕێگەیەکی سروشتی ئەگریتە بەر یان ڕێنمایی تۆ بۆ کەسەکان چییە ئێستا کە ئەگەر هەر شتێک بوو ئەم ڕێگە سروشتیانە بگرنە بەر؟ من یەک نمونەی سادەتان بۆ بگێڕمەوە من کوڕەکەم کە لەدایک بوو لە دوای شەش مانگ تووشی تایەک بوو چەند ڕۆژێک پێوە بوو ینی بێزاری کردبووین بەڵام دایکم ئەوان کە هاتن ئەیان بینی ئەو تای هەیە و ئەگری ئەوانە زۆر زۆر فشاریان لێکردم کە بۆ ناچی دەرمانێکی بدەیت تۆ ئەتەوێ کوڕەکە بکوژی یاچیە لەم بابەتانە بەڵام من ئەمزانی کە ئەو شتە شتێکی نۆرماڵە و تێ ئەپەڕێ زیاتر هەوڵمانەیە لەگەڵ دایکە فێنکی بکەینەوە ئەوەم پێ باشتر بوو بەرگەی گریانی مناڵەکە بگرم لەوەی کە دەرمانێکی ناپێویستی بدەمێ یا دژە بەکتریایەکی بدەمێ خەڵک هەچ کاتێک زانی کە دەرمان چی ئەو کاتە بە حەزەرەوە مامەڵە لەگەڵ دەرماناکە بەڵام ئێمە نازانین تاکی کورد نازانێت دەرمان چییە دەرمان چ ئەکرێت چ لێکەوتێکی خراپ لەسەر جەستەمان جێ بێڵێ بەڵام ئەوە مانای ئەوەی نییە کە ئێمە خەڵکێک وا بترسێنین کە ئەگەر پێویستیش بە دەرمان بوو نەچێت دەرمان بەکاربێنێت ئەوە کێ قەرارەدا کە نەخۆشێک پێویستی بە دەرمانە زۆرجار پزیشکەکان قەرار ئەدەن کە نەخۆشێک پێویستی بە دەرمانە یان نا من خۆم ناتوانم تەشخیسی نەخۆشیەکەم بکەم بزانم ئایا نەخۆشەکەم پێویستی بەوە یانە بەڵام حاڵەتە سەتایەکان تایەکی بەسیتە ئازارێکی بەسیتە ئەتوانن بە خۆفێنکردنەوە یان تەنان ئازارشکێنێکی مامناوە دەتوان بەکاربێنن بەڵام نەک بۆ تایەکی بەسیت و هەر ئەوەنە ئازارێکی بۆ هەرەوەنە قورگ خورانێکی بوو کە لەم مەولا وردە وردە باوە بێ یەکسەر بچێ پەنا بباتە بەر دەرمان. ئێمە هیوادارین کە هاوڵاتیان هەموومان بە گشتی هۆشیاری ئەوەمان هەبێ کە بزانین بە پێی ڕەچەتەی پزیشک نەبێت دەرمان لە خۆمانەوە بەکار نێنین و پەنا نەبەین بۆی کە ئیتر هەر ئازارێکی سادەمانە بۆ نمونەی بەڕێز باست کرد لە مناڵێکەوە تا کەسێکی بە ساڵاچووش نەتوانین لە خۆمان و دەرمان بەکار بێنین بۆی کە گرفتمان بۆ دروست نەبێت دووبارە سپاس بۆ تۆ دکتۆر. زۆر سپاس بۆ.